من دەمەوێ ئاماژە بۆ بکەم پارتی دیموکراتی کوردستان و حکومەتی هەرێمی کوردستان و لە ناویشیانە ئەو پارتانەی کە بەشدار بوون لە حکومەتی هەرێمی کوردستاندا بەگشتی لە ڕێکەوتنی 50 ساڵەی تورکیاوە ئابووری ئەم وڵاتەیان خستۆتە خزمەتی تورکیا و تورکیای داگیرکرد. چونکە تا ئێستاش ڕوون و ئاشکرا نەبووە بۆ هاوڵاتیان و هاونیشتیمانیان ئەو ڕێکەوتنی 50 ساڵەی کە لەگەڵ تورکیادا هەیە جا لەوەی کە ڕێکەوتنێکی ئەمنیە ئەو ڕێکەوتن ئابوریەکەی کە بردنە دەرەوەی نەوتی هەرێمی کوردستانە لە ڕێگەی بۆریەکانی تورکیاوە ئەم ڕێکەوتنە لەسەر چی شێوازێک کراوە و بۆ هاونیشتیمانیان ڕوون نییە کە ئەم ڕێکەوتنە بە چی شێوازێک کراوە بە چی مەبەستێک کراوە و کێ لێرەدا سودمەند دەبێ. بەدڵنیاوە ئەوەی سودمەندە تورکیای داگیرکرا بەهۆی ئەو بۆشاییە سیاسی و یاسایی و ئەمنیی کە لە عێراقدا دروست بوو بە بردنە دەرەوەی نەوتی هەرێمی کوردستان لە ڕێگەی تورکیاوە تاکە وڵات کە تێیدا بەرژەوەندخوازە و کە تێیدا توانی وێتی بەرژەوەندیەکانی خۆی بەدەست بێنێت تورکیای داگیرکەر بووە. لە ناویشیانە زلهێزەکان هەیە بەدڵنیاییەوە، بەڵام تورکیا وەک وڵاتی یەکەم توانی وێتی سوودی زۆر لە هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان وەربگرێت. ئەم ڕۆژانەی دواییشە دوێنێ بووە کە بڵین دەستگای هێناوە بۆ لێدانی بیری نەوت لە ناوچە بەتایبەتی زاخۆ. بەڵێ، ئەمە لە ڕووی وزەوە دەتوانم بڵێم تورکیا توانی وێتی تا ڕادەیەکی باش ئابووری هەرێمی کوردستان بۆ بەرژەوەندیەکانی خۆی بەکار بهێنێ و بە هەمان شێوە بەرپرسانی هەرێمی کوردستان بەرپرسن بەرامبەر بەو قەیرانە ئابوورییەی کە لە هەرێمی کوردستاندا ڕوودەدا بەرامبەر بە تورکیای داگیرکەر و ئەوەی کە ئێستا ڕوودەدا، ئەوەی کە بەڕێستان باسی ئەکەن. بەڕاستی لێدانێکی گەورەیە لە ژێرخانی ئابووری هەرێمی کوردستان. ئەو ناوچانە باخ و باخاتێکی زۆری لێیە کە هاوڵاتیان ڕەز و باخوتریەکانیان ئیتر لە ئێستادا لەوەدایە کە بەروبوومەکەی بچننەوە و هەر ڕەز و باخێک کە لەوێ بەرهەم هاتووە بەرهەمی دەتوانم بڵێم بە 50 ساڵ 60 ساڵی ئەو هاونیشتیمانیانەیە کە باب و باپیرانیان لەو ناوچانەدا ئەم ڕەز و باخانەیان بەرهەم هێناوە. هیچ ڕەز و باخێک ناتوانێت بەرهەمی هەبێت ئەگەر تەمەنی ئەو ڕەز و باخە لە 20 ساڵ زیاتر نەبێت، چونکە ئێمە دەزانین ئەوەتەی ئەو شوێنانە هەیە بەرهەمی ڕەز و باخوتریان کە هەیە ئەو شوێنانەی کە لە شارباژێر لێدەدرێ، ئەو شوێنانەی کە لە پێنجوێن لێدەدرێ، ئەو شوێنانەی کە لە ئامێدی لێدەدرێ، ئەم شوێنانە هەموویان ڕەز و باخیان هەیە، هەنگەوانیان تێدا دەکرێ و بە هەمان شێوەی ئاماژەت پێکرد، ڕەوەندەکان هەند لە سنووری دهۆک و ئامێدی و ئەو گوندانەی کە دەتوانم بڵێم لێدانێکی گەورەی کردووە لە ناوچە گەشتیاریەکانی هەرێمی کوردستان. ئەوەی دەبینین تەنانەت دەستی نەپاراستووە لە عمقی ناوچە گەشتیاریەکان. بۆ نمونە لە کونەماسی دەدا، کونەماسی ناوچەیەکی گەشتیاریە. دەتوانم بڵێم لە دوای ئەو لێدانانەوە کە تورکیا بە درۆن لە کونەماسی دەدا گەشتیاریەکی زۆر لەم ناوچانە کە ئیتر نەیانوێراوە بێن بۆ گەشت بۆ ئەو شوێنانە. بە هەمان شێوە لە ناوچەکانی تری ئامێدی، لە دهۆک، لە پێنجوێن، لەو شوێنانە کە لە شوێنە گەشتیاریەکان دەدا کەواتە لە ئابووری وڵاتەکەتی داوە، بە هەمان شێوە ژێرخانی ئابووری وڵاتەکەت ئەیە و لە سنوورەکان چەندین ساڵە ئەوە زیاتر لە 5-6 ساڵە تورکیای داگیرکرد کیمیایی دەکات بەو ناوچانەوە، کەواتە تۆ سنوورەکەت لەوێ جیا لەوەی کە داری شاخەکانی بڕیەوە بەبەر چاومانەوە بردی و جیا لەوەی دار زەیتونەکان لە ئەفرین و ڕۆژ ئاوا و بەلکێشێکا و ئەیبا و جیا لەوەی کە وزە ژێرخانی وزەی ئەم وڵاتە بەڕاستیەکەی تاڵان دەکا و دەیبا، جیا لەوەی سەرچاوە مرۆییەکەی ئەو ناوچانە ڕادەگوێزێت کە ئیتر جارێکی تر مەحاڵە ئەو گوندانە ئەم دانیشتوانەی بۆ بگەڕێتەوە، چونکە دەکەوێتە ژێر دەسەڵاتی تورکیای داگیرکەرەوە و دەنگۆ هەیە ئەم هێزانە جیا لەوەی کە خەڵکەکەیان ڕاگواستووە لەو ناوچانەوە دەریان ناون، ئیتر ئەگەر بە قسەیان نەکردە بن بەهۆی بردوومانەکانەوە ناچار بوون شوێنەکانیان چۆڵ بکەن، لە ئێستادا دەستی کردووە بەوەی کە ژێرخانی وزەی ئەو شوێنانە بە تاڵان بەرێ، بەوەی کە دەست بکا بە لێدانی بیر، بەوەی کە ئەو سامانە سروشتیی کە لەو ناوچانەدا هەیە هەمووی تاڵان بکا. ئێمە دەزانین تورکیا و بەتایبەتتر بە سەرۆکایەتی ئەردۆگان شکستی گەورەی هێناوە لە ناوخۆی وڵاتەکەی خۆیدا و بۆ داپۆشینی ئەم شکستانە هەمیشە پێشڕەوی لەوە کردووە کە لەگەلی کورد بدا و لە تاڵانی هەرێمی کوردستان بکا.